سلاو هاوریانی خوشویز احمدی کرامیم و لم ویدیوی دا باسی تکنولوژی لامبر یارد ورژنی یک نو دکم ام تکنولوژی که با یارمتی کمپانی آمازون یعنی کمپانی آمازون ام تکنولوژی دیولوب کردو و درستی کردو با تمشایی که ام لیولاب کن که درستیان کردو کنترول جیلی دادم اما لیره دی بینین که اگره که روشن و البته توابی امانه پارتیکل سیستمه امش پارتیکل متریالا دلی باران ده باره یا لناو حمام ده چون اویگ ده پرژه بسر دیواره که آوادی تخواره زور رکو پیگ درستیان کردوا امش انیمیت تکسچره که ام تکسچریان انیمیت کردو و بصورتی یا بو شوی ریپل افکت دبینین لسر آوکا بر ریکو پیکی درستیان کردوا امش کلیر دبینین حل میکه یا دوکالکه که بایی کندان آو و بو بایی او جهت یا بجوری که دیگه بیلم شوانکی حال دا صوره یه ملو تکنولوژیانی دیگه وقتی با یا ببورن وقتی با یک دانین لو تکنولوژیانی دیگه نتوانین لسر پارتیکل سیستم تاثیر که ببینین و بزانین که کارکانه یعنی حتی بسر جیانی که بسر دارو برد داهیه بسر جیاکانش دا حج بحج جوره نتوانین او تاثیره ببین ولی لامبر یارد او کاره اتوانه بکاتو و امش اشعه های که دروسیان کردوا انسان نازانه چنوی کن لیبنه چون براستی شده یکی زور سریان درست کردو و لیرج امج نوعی آوره بینین البته اگر نوی آوری لیبنین امج به صورتی دایره اما حال دخولی تو امج زور جوانه اما به صورتی کورویه که حال دخولی تو لا نسخه یک نو زور کاریان لسر پارتیکل سیستم کردو چون آمازون انان سیده بو که اما زورترین اپدیت که لسر او سیستمانی که لامبر یارد ده هیا پارتیکل سیستم که کارمان زور لسر کردو و براستی دیاری شکاریان زور لسر کردو اما حتی هم شیشه شان درست کردو که آوا جوان ریفلکشن پیمان نشانه ده تو هم تیکیشی دلی وکو آوه نوائه و امش جوره که دلی جوشکاری دکن البته توزه لجوشکاری به تو هم بلم سرتر و اما لیول اک بو بو نشاندانی قدرتی لامبر یارد من لیول اکی دیکه کمو ام لیولا باب کمو دیمانه نه با سیو نبی تو اگه جوان ببینین ایرا بلینگوی دندراو ام بلینگویا تریگیری کی هیا که اتوانن برون نوی دنگک ببیسن لناو تریگیرا یا لم ناحیه اریایا و اگر دوری لیب کنو و دور بنو ببورن و اگر دور ببنو دنگکا قطع به نای بیسن الان او دتوانو بی بیسن من برو مصر لیولی دیکا
کاریان زۆر لەسەر کردووە با من بڕۆمە سەر سکریپتەکانی. ئەم لێوەڵا ئۆپێنەکەم ئەمە کامێرا ئێنتیتیە کە بینن کامپۆنێنتای وەکو ترانسفۆرم و کامێرای تێدایە با کۆنترۆڵ زی لێ بدەم. بۆ سوورەت دەیەوەم دروست دەبێ ئەمە سپاوند بێ جۆرێکە دروست دەبێ و تۆپانە بێمە سەر لوای سکریپتەکەی. لێرە لوای سکریپتەکەی کۆدەکەی بەم جۆرەیە. من دەبێ ئەم پەنجێرەی ببەستم. ئەم کۆدی کە مەربوط بە ئەنستانشیێتە یعنی دروستکردنی ئەم تۆپانە بڵ شێوەیە. ئەگەر لە کۆدنویسی شتەی ناگەن جێی ئاڵۆزی جێی ناڕەحەتی نییە، چون ئێمە دەتوانین لە داهاتوو یعنی لەم هاوینەدا بە سکریپت کانڤاس کە سیستمێکی ویژوال سکریپتینگە یعنی بێوی کە کۆدنویسی بکەین و پرۆگرامی بکەین یا بەرنامە نویسی بکەین کایەکانمان دروست بکەین. ئامازۆن چەند مانگ لەوە پێش ئەم بەحسەی با خەڵکی ڕاگەیاندووە یعنی بە کولی جیهان ڕاگەیاندوو کە ئەم سکریپت کانڤاس کە زبانێکی ویژوال سکریپتینگە کاری لەسەر دەکا و زۆرش کاری لەسەر دەکەن، یعنی بە هیوانم هاوینە بیدەنە دەرێ و کاری دروستکردنی بازەکە لە لامبێرگار زۆر ئاسانە بێتەوە. منەلان بە شۆن ئەم فلۆگراف دا ئەرێ با فلۆگراف بێ. فلۆگراف ئەویش سیستمێکی ویژوال سکریپتینگە بەڵام کارکردنەکەی زۆر ناخۆشە. ئەم فلۆگرافەش قەرار وایە لە لامبێرگار خڕ بێتەوە، یعنی جۆرەکەی دی ئیستیفادەی لێ ناکرێ. بەم سوورەتە گەر کلیکێکی لەسەر بکەن لێرە نوسرا فلۆگراف ئاپدەیت و ئەمە ئانۆنسێکە کە دەڵێ شرکەتی ئامازۆن وای لە نەزەردایە کە تۆسەعایەدا یەک زمانی ویژوال سکریپتینگ بۆ ڕاحەل کە و زۆر بە ڕێکوپێکی بەو کامبۆنێنتانی یعنی ئەو سیستم کامبۆنێنتە و کە کامبۆنێنتە ئارتباتی هەیە و کارەکانمان زۆر ڕاحەت دەکاتە و ئارتباتیشی هەیە لەگەڵ سلایس یا هەمان پریفەبێکە پێشتر لە بازسازی ئێمە کارمان دەکرد بۆ دروستکردنی یاری و دروستکردنی گەیم. ئێرەش کە کوتویتی کە دەبێ ڕاوستن، خۆب ئێمە دەمانێت ئەو شتەتان پێنیشاندین و ئەمە زۆر شتێکی ڕێکوپێک دەبێت کە ئەم سکریپت کانڤاس کە نێوی ویژوال سکریپتینگی کە بەجێی فلۆگراف دەبێت و فلۆگراف لا دەچێت و کاری دروستکردنی گەیم زۆر ڕاحەتتر دەبێتەوە. بزانم چی دیکە لێرە هەیە ئێمە تمشایکەین. ئەڵبەت زۆر شتی دیکەی تێدایە کە من ئەوانم نەکردوتەوە، فەقەت لێرە ویستم کە لامبێرگار نوسخەی یەکنۆتان پێنیشان بدەم و ئێوەش بزانن کە گەیمێنجێنێکی فۆقلادە قودرەتمەندە، فۆقلادە یعنی واقعەن کەم و کەسریەکی تێدا نییە. ئەمە دەتوان باس سابستەنس
ئێدیتۆریش کار بکەن و لێرە ویندوها پەنجرەهایەکی دیکەشی تێدایە، مەسەلا ئەمە یەکێ لەم سیستمانە تایم ئاپ دەیە، زمانی ڕۆژە، گالان دەیبیننەوەش شەوە، ئەو مەسەلا ڕۆژ دەبێتەوە. ئەڵبەتە من سرعەتی کارەکەم بردۆتە سەرێ، من تۆزە بێمە خوارتر بەم شێوەیە. بیبەستم یو ئای ئێدیتۆریشی تێدایە بۆ دروستکردنی جی یو ئای، یا هادی کە لەناو بازیەکەدا دوگمایی تێدا بێ بۆ زەخیرەکردن و بۆ ئەوەی کە ئەو شتانی کە وەکو مێنۆ لەناو بازیەکەماندایە دەتوانین پێی اضافەکەین و لێرەش کە بەڵێ دوگمەی تێدایە، عەکسی تێدایە و سکرۆڵ و مەتن و زۆر شتی دیکە. ئەمەش لێرە دەتوانین ئەنیمەیشنی پێ بدەین و زۆر کاری دیکە بەو مێنوانەی کە دروستمان کردووە و قەرار وایە دەتانەوێت دروستی بکەن. ئەمانە زۆرن، من ناتوانم تەواوی ئەوانە پێتان بڵێم. مەسەلەن ئەمە سیستمی ئەنیمەیشنەکەی ژێ پێتۆیە، بەرنامە نویسیەکەی لوا ئێدیتۆرە، مەتێریاڵەکەی لێرەدایە، مەتێریاڵ ئێدیتۆرەکەی پارتیکڵ ئێدیتۆرەکەشی لێرەدایە. سیستمی کە بۆ دروستکردنی ئەرزم مەحزوورە دار و چێو و باغ و باغات و بڵێم ڕێگاوبان و چۆم وانە ترین ئێدیتۆرە دەی چی دیکەش سیستەمهایەکی زۆر و زۆری تێدایە. کوتنی تەواویانە بەڕاستی لەناو یەکدانە ڤیدیۆدا زۆر زۆر کارێکی ناخۆشە، ناخۆش چۆن بڵێم سەختە. دەی باشە من بابڕۆم ئەولاترەوە شوێ دیکە. مەسەلەن لێرە ئابێمە ئێرە، مەسەلەن ئەو لای لە ئەو دارانەکە تاریکیشە، من لێرە کلیکڕاز دێدەم کریت ئینتیتی ئەد کامپۆنێنت و لێرە مەسەلەن نورێک بەخشە کە ڕێندێرینگە پۆینت لایت هەڵدە بژێرم، ئەمە ئەی بینە کە نورە ئیزافە بوو لەی نزیک بینەوە. ئەوە نورەکەمانە دەی ئەمە ڕەنگی نورەکەمان سپی بێ، دەی باز زەرد بێ، زەرد بێ، با ببێتە شدەتی نورەکەی پێنج بێ، شدەتی نور پێنج، سپیکولارەکەشی با دوو بێ. تۆزەکی هەڵدێنم لێرەش ئەندازەی یا ڕێنجەکەشی چەندە بێ. دەبێ پێنج، سرعەتەکەی چەندە بێ؟ پێنج بێ، سرعەتەکەی بە یەکدەهۆم بێ. خراب نیە، فازەکەشی بە دەبێ. باشە، خراب نیە. نورەکەشی لێرە با تۆزێ زۆر کەم، وڵای بە چل بێ، چل بێ. خراب نیە لە دووری شۆ مەعلومە. مەسەلەن ئەمە
انتيتي 128 يا اما باب بنصين لايتي مثلا صفر يك من نير اما نوركشي ليرا كاركاتو امش ليرا نيوكي عوض دبي بيكينا ابي مثلا ابي بي باشيم بي ام كامبون انتانا زور اما مربوط به هوش مصنوعي و اوه مربوط به انيميشن اما مربوط به دنگا اما مربوط به كاميرا كانا اما مربوط به اديتورا كا كامنت داني اما مربوط به جيم بلاي اما مربوط به شبكه اما فيزيكي لامبير ياردا رندرينجش كاليرا دي بينن و اما نج مربوط به كلايدر كان و امش مربوط به دروس کردنی منو و امش مربوط به پروژه های وی آر هیوادارم که استفاده سان کرد بی و اگر کمو کسری کش بو بی بگوری خودتان ببورن من احمدی کرامیم و لخزمتان دامو و انشالله با مشکاین دیکج لداهاتو حتما ورن فیر بن ام تکنولوژیا دتوانه لرشته های کامپیوتر معماری گرافیک ریاضی و فیزیک زوری کاربرد بی البته لدانشگاه کانی اکو اروپا و دانشگاه کانی امریکا ام تکنولوژیا معلی مکان و استاد دانشگاه کان تدریسی دکن و درسکی دلینه و زور سپاس که جوتان داو و تمشاتان کر ایو بخدای گوره دست پیرم خواه حافظتان بید.